لە شەشەمین ساڵ یادی کارەساتی شنگال ڕێوڕسمێک لە مەڵبەندی سێ هەولێری یەکێتی نیشتیمانی کوردستان بەڕێوە چوو لە سەرەتای ڕێوڕسمەکەدا کە بە ساتێک وەستانبۆجانی پاچی شەهیدان دەستی پێکرد. دکتۆر ڕێبوار ئیسماعیل لە پرسای مەڵبەندی سێ هەولێر وتەیەکی پێشکەش کرد و تێیدا تیشتی خستە سەر ڕووداوەکە و هەوڵەکان بۆ کەمکردنەوەی ئێش و ئازاری ئەو کارەساتە گەورەیە. ئەم کارەساتێکی زۆر دڵتەزێن بوو و ئەوەی لە ناوچەکە کە شەڕی کرد خەڵکی شنگال بوو بە تفەنگێکی زۆر سادە بە تفەنگێکی خۆماڵی شەڕیان کرد تا توانیان لە ئەنجامدا خەڵکێکی زۆر ڕای کرد هەر هاتن بەرەو شاخەکانی شنگال ڕایان کرد لەوێ خۆیان گیرساندەوە و یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕێگای هەواڵانی سەرکردایەتی هەوڵیاندا کۆمەک بۆ خەڵکی شنگال پەیا بکەن فعلەن لە ڕێگای هێزی نێونەتەوەییەکان هاوپەیمانان دەستیان پێکرد بەوەی کە کۆمەکی خەڵکی شنگال بکەنەوە خەڵکی شنگالش کەوتە خۆڕێخستنەوەی خۆیان و لەوێ هێزێکیان پێگنا بە ناوی هێزی پاراستنی شنگال کە لەوێ کادرێکی یەکێتی سەرپەرشتی دەکرد ئەوی شێخ داود لەگەر مجموعە کادرەکانی یەکێتی ئەو هێزیان پێگنا بەوەی کەوە بەرگری بکەن خۆراگری بکەن و دیفاع لە خەڵکە ڕەش و ڕووتەکەی بکەن ئەوانەی کە لە ئەنجامی شەڕ ڕایان کردێت. هەر لەبارەی کارەساتی شنگال چاودێرانی سیاسی ڕۆلی یەکێتی نیشتیمانی کوردستان بەرز دەنرخێنن لە کەمکردنەوەی کارەساتی شنگال و گەیاندنی هاوکاری و کۆمەک بۆ لێقەوماوان. یەکێتی نیشتیمانی کوردستان توانی ئەو هێزانەی کە لە ناوچەکەدا بوو بەرگریەکی باش لەگە هێزەکانی شەڕوان لەو دیوتوانیان ئەگەر ئەو چەند هێزە یەکێتی و هێزەکانی شەروان لە مەتیخەکان هێزی دیەکان نەبانایە لەوانەیە نەک سەد هەزار کەس تووشی گرتن و ئەوە دەبوو هەت بەرنامەکەوە بوو هەموو خەڵکی شنگال بگیری و قەتل و عام بکرێ و ژنەکانیشان لە بازاڕەکانی مۆسڵ و سووریا کڕی و فرۆشنیا پێ بکەن. بەڵام خۆشبەختا تواندرا جگە لەو زەرەرەی کە داندرا بەڵام تواندرا زیاتر لە 300 هەزار کەس 400 هەزار کەس ڕزگار بکرێت. چا ئەوەی هات بوو باشوورا چا ئەوەی بۆ ڕۆژ ئاوا هات ئەوەش یەکێتی نیشتیمانی کوردستان دەوری کاریگەری تێدا بوو. یادکردنەوەی سێ هەشتی 2014 کە ڕۆژێکی ناخۆش بوو بە جینۆسایدکردنی برای یەزیدیەکان مابووکەوانش بەشێکن لە بەش کوردستان. بەڕاستی یەکێتی لەو بارەیە کەم تەرخێم نەکردەوەی لە توانای دابکردیت لە هاوکاریکردن و بەهانەوە چوونیان. یەکێتی نیشتیمانی لە سەرەتای کارەساتەکەەوە یان با بڵێین لەگەڵ چەند مانجێک بە دەتوانین بڵێین بە زیاتر لە 6 مانگ پێش دروستبوونی با بڵێین هاتنی داعش بۆ دەڤەری مۆسڵ و ئەوانە درچی بەم مەترسیە کردبوو و لە چەندیش بۆنیەشیان ڕای گەیاندبوو و لایەنە پەیوەندیارەکانی ئاگاداریش کردبووە بەوەی کە هەڕەشەیەک لەسەر هەریمی کوردستان و لەسەر هەموو عێراق بەگشتی و لەسەر هەریمی کوردستان بەتایبەتی هەیە. بەڵام بەداخەوە لایەنە پەیوەندیارەکان و عێراق و ئەوانەی کە دەبوایە بڕیاری گرنگ و پێویست بدەن لە کاتی خۆیان بە تەنگ ئەم داواکاریەوە نەچوون ئەم هۆشداریان وەرنەگرت. لە سێ هەشتی 2014 دوای کەوتنی شاری مۆسڵ تیرۆریستانی داعش هێرشێکی فراوانیان کردە سەر شنگال و دەوروبەری. لەو هێرشەدا ژمارەیەکی زۆر لە کوردانی ئێزیدی شەهید و بریندار بوون، هەروەها بەشێکی زۆریان بێسەر و شوێن کران کە تاکو ئێستا چارەنووسیان نادیارە. تا عەبدوڵڵەگەلی کوردستان، هەولێر.